ڕۆڵی هەریەک لە کاوەی ئاسنگەر و پیرەمێرد و بابە نەورۆز دەگێڕن. لێرە لە گردی مامەیارەی شاری سلێمانی ئاگری نەورۆز لەلایەن کاوەی ئاسنگەر و چەند کەسایەتییەکی سلیمانی بە چەپڵە لێدان و خۆشی و شادی کرایەوە. بە هەڵپەڕکێ و مۆسیقا و گۆرانی و جلوبەرگی کوردی بەشداربووان جەژنی نەورۆزیان جوانتر کردبوو. نەورۆز و هەموو یادەکانی مانگی ئازار لە هەموو کوردی جیهان بە تایبەتی و هاوڵاتیان و کوردانی شاری سلێمانی پیرۆز بێ. هیوادارین ساڵێکی کە لە ژینگەیەکی باشتر و خۆشترا بێت، عەدالەتی و سەروەری یاسا زیاتر بێت. من دەوری باوە نەورۆز دەبینم، کەسایەتی باوە نەورۆز کە باوە نەورۆز کەسایەتێکی پێش لە کاتی پیشەداریەکانا بووە، پێشا بە نۆئێلی مەسیحەکان هەبووە، هەموو سەری ساڵێکی کوردی بابە نەورۆز هاتووە بەسەر مناڵانی ئەو شارەیە گوێزەبانی بەخشیوەتەوانێ. دیارە خەڵکی شاری سلێمانی کە باسی نەورۆزەکەی گردی مامەیارە و کارێزی وەستا شەریف و پیرەمێردی بیرەکەوێتەوە، ئێمەش وەک کۆمەڵەی کەلەپووری فۆلکلۆری کورد و من وەکو ئەندامی کۆمەڵەکە هەموو ساڵێ ڕۆڵی پیرەمێردە بینم. ڕۆڵی کەسایەتی کاوەی ئاسنگەرم بینیوە، کەسایەتی کاوەی ئاسنگەر کەسایەتیەکی مێژووییە. هیوادارم ئەمە هەر بەردەوام بێ، ئەم ئارامیەمان لێ تێک نەچێ ئیشەڵا و پەیامیشم ئەوەیە ئێمە پێویستمان بە یەک ڕۆژ نییە بۆی یەکگرتوو بین، ئێمە ئەتوانین هەموو ڕۆژەکان ئاواهی بەیەکەوە جوانین. ئێرە شاڕێی سالمە، جیاواز لە ساڵانی ڕابردوو لەلایەن پلاتفۆرمی ئین سلەیمانییەوە شەقامەکە ڕازێنراوەتەوە، ئاگری نەورۆزیش لێرە کرایەوە، چەند چالاکییەکیش بەڕێوەچوو. ڕۆژهەڵاتی بانەوە هاتووم، نەورۆز لە هەمووتان پیرۆز بێت، ئینشەڵا ساڵێکی پڕ لە خۆشی و لە کامەرانی. نەورۆزتان پیرۆز بێت، زۆر سپاسی هەمووان ئەکەم، سپاسی ئین سلێمانی ئەکەین، خەڵک زۆر زۆر هاتوون، جەوەکەشی ڕاستەکەی خۆشە. نەورۆز و بەهار بە بارانەوە خۆشە، نەورۆزتان پیرۆز بێت. دەم ڕۆژە دووبارە نابێتەوە ساڵی جارێکە، جەژنی نەورۆز لە هەموو کوردان پیرۆز بێت. لە چیای گۆیژەش لە کەرنەڤاڵێکی تایبەتدا ئاگری نەورۆز کرایەوە. هاوکات لە بناری گۆیژە و چەند شوێنێکی دیکە بە چەندین چالاکی جۆراوجۆر هاووڵاتیان بەشدارییان کرد لە جەژنی نەورۆز و ساڵی نوێی کوردی، هیوایان خواست ئەمساڵ ببێتە هەوێنی ئاشتی و تەبایی و یەکگرتوویی گەلی کورد. هێمن کەمال، کوردسات نیوز، سلێمانی.